چەند دەکەن ئەو ستەمەی کە ئێمە وەکو مامۆستایان لە 5 ساڵی ڕابردووە بانگەشەمان بۆ کرد. حکومەتێک یەک مانگ مووچەی پێ نەدرێ، پێویستە بە حورمەتی خۆی بۆ ئەوەی زیاتر شکۆی خۆیان و خەڵکیش نەشکێنن، خۆی هەڵوەشێنێتەوە. ئەمانە سەلماندیان حوکمڕانی بەم جۆرە بەشەرانە ناکرێ لە ماوەی 30 ساڵی ئایندەیە. زۆربەی قەرەج و دۆمن، زۆربەی قەرەج و دۆمن، یا تەتەر و مەغۆلن، یا تەتەر و مەغۆلن. چی پارەی کوردستانە، چی پارەی کوردستانە، بۆ چەتە و ئەردۆغانە، بۆ چەتە و ئەردۆغانە. بەرپرسانی سەرەڕۆن، بەرپرسانی سەرەڕۆن، میللەت پێیان دەستخەڕۆن، میللەت پێیان دەستخەڕۆن، موعتادی دزی و درۆن، موعتادی دزی و درۆن، پیلانگێڕ و سەرەڕۆن، پیلانگێڕ و سەرەڕۆن، وەک زێراب و ئاوەڕۆن، وەک زێراب و ئاوەڕۆن، شەرم ناکەن بێ ئابڕۆن، شەرم ناکەن بێ ئابڕوون، ڕسوان هەر خەریکی درۆن، ڕسوان هەر خەریکی درۆن، بۆ دۆلار زۆر تامەزرۆن، بۆ دۆلار زۆر تامەزرۆن، ئەمانە شەقاوەسرۆن، ئەمانە شەقاوەڕۆن، پسۆڕی دزی و درۆن، ساڵی دزی و درۆن، بەرپرسان سووک و تڕۆن، بەرپرسان سوک و تڕۆن، ئاخری هەر ئەبێ بڕۆن. گەورە خۆتم. السلام عليكم.